هاي بۆ دۆست و هاوڕێیانم دێڵم بەند و هۆنراوە هاي لەسەر برادەری ئەوڕۆ ئەو چەند بەندەم داناوە هیوا هەیە نامەردا ئەوها پەروەردەکراوە هەرچی پێ بڵێ تەڕنابی پێشەڕەف و ناپیاوە ڕێکەوی لێ دەدا بەگەوادی لە دواوە ئای کە دێتە بەرەو ڕوشت لۆ دەبتە ئەو پێراوە بەخوای ئەفعال و ئیشی بەزگەوادی و ماستاوە تا بۆ یەکی لە بەرە سەرد و سۆچی دڕاوە بێ ئەوەی تعریفی کەن دەزانم لی تەکاوە هەر کەسەک ئەگەر وایە گەر نامەردە و ناپیاوە با بێتە بەرەو ڕووی من گەرداچی درۆی نەگاوە بەخوای بەچەی وەچیوی بەخۆی دەیدامێ خاوە زۆری لۆ کەمی ناڵێم بەخوای خەیاڵت خاوە زۆری بۆ کەمی ناڵێم بەخوای خەیاڵت خاوە پێشکەش بە سەرکاریە بۆ ئەهلی بەلاشاوە هەموو سەربەندەکانم خۆشی ئەحمەد خۆشناوە بۆ ئاسۆی ئیسکانی بە تەلاقم زۆر پیاوە ئەو بەندەشم پێشکێشە بۆ ئاکامی باداوە ئەو شابازم بۆ خۆش بێ شابازی بەلاشاوە ئەوەش ئەحمەد فەرهادە بۆی دەڵێم ناوە ناوە بۆ مستەفا حەلاقەچی تەواوە بۆ جەرگۆی زانکۆیە بەندان دەڵێم لە دواوە بۆ شاهۆی سەروەرانی سێ بە سێم کەوی پیاوە بۆ سفیان حەلاقی نەڵێ ناوی نەیناوە بۆ خامۆش حەلاقی بەندان دەڵێن لە دواوە لەگەر مام سەیدی دەیڵێن شەعر و بەند و هۆندراوە لەگەر مام سەیدی دەیڵێن شەعر و بەند و هۆندراوە سێ بە سێم تەلاق کەوێ ئوستازیەکە و بەناوە ئوستازیەکە و بەناوە ئای شێوەک من پەرێشان و مات و غەمبار و پەستاو شێوەک من پەرێشان و مات و غەمبار و پەستاو هەزار خۆزگەم بەو کەسەی دایمە سەرخۆش و مەستا ساقی وەرە بۆم تێکە کامبادەی تاڵ و خەستا با تاوێ دەرگە دڵکەیت لام دانیشە هەڵمەستا هەڵچی تێناگە ساقی نازانت چیم مەبەستا حەسەن بێ بەو خودایەی هەموو شتێکی بەدەستا ئەو کاتەی کە یەخسیر بووی شێخم خۆرتە ئەو کەستا لە خۆت و لە خواش زیاتر پشت بە هیچ کەس مەبەستا ئەوەی تۆ بۆی دەسووتەی با ڕوع و گیان و زەستا مەحاڵا و تۆی ناوێ بە یەشی تر پەیوەستا هیچ کەست بە زۆر نەوێ تۆ خودات هەبێ بەستا ژیان ئاوایە ساقی هەموو کەس خاوە ناستا خۆزگەم بخوازە بەوەی لە ژیانی سەربەستا نەک بێبەختێشی وەک من ڕێگای پڕ لە بەربەستا سەرکار بەلاشاوە دەیڵم هیلاک و خەستا بۆ کاک ئەحمەد فەرهادی زۆر لەکنم خۆشەویستە بۆ ئەحمەد خۆشناوی ناوی تۆم لە بەردەستا بۆ ئاسۆی ئیسکانی بۆی دەڵێمە و هەڵبەستا ئاکامی باداوەن پایەدار بێ ئیشاوە سەبرت هەبێ و ڕاوەستا شاباز بەلاشاوە دیارە تۆم مەبەستا لەگەڵ ئەمەم بەندویمە زۆر لەکنم خۆشەویستە زۆر لەکنم خۆش ئای ئەمڕۆ یار دوێنێ یار ماندی نەبی کۆنە یار یارم بارگەی تێکناوە سەفەریە بۆ پیراشار دەسمەڕێ لە جێرمەوە چیژۆڵەی ناست و نازدار هەردوو کوڵمانی دەمژم ئاویان لێ دێ وەک هەنار ئەهلی بەلاشاوەی شاد شاباز و سەرکارم هەی چیشێک ناوی بێگەردا هەر دەڵێ گوڵ و وەردا هەی دوێنێ چاوم پێی کەوت بۆ باڵا گەردن زەردا هەی بە لە هەی ماڵیان دەڕۆیشتم ڕاقەمەم لە بۆی هەردا گوتم خابرم دەوا بێگۆدا لە خۆ هەردا گوتم هەمووی لەبەر و ناخم پڕێش و دەردا با هەزار دەردە سەری ڕاستی بووە پرس زەردا تەوحیدەکەم لێی وەرگرت شەوێ لە پاسەحادا ئای دەستمدا لە مەمانی ڕەق بوو هەردە گوت بەردا یەک بەخۆها واری کردەی گۆدەی
لێشی بەردا لە پڕبابی بەدیار کەوت یارم پێی گوتم خەردا های باب و برای هاتنە زۆرێ ڕاست لە من بوو نەجەردا پێیگۆ بیگرن نەڕواتن بیگرن لە خینەی وەردا گوتم مامە ڕاوەستا کۆترەکەم لێرە جەردا گوتی کووە ناو نیشانی گوتم سەرباری زەردا بابی گوتی درۆی دەکەشن بۆ حاسمان و هەردا پێنج دەقە تاخیرتر بام لە بۆ دەتەقات بەردا لە سوڵحی ئەو چیژۆڵەی دام ناپارە بەفەردا ئێستا کەشدا یەحبوویمە هەر هەموو قەلبم قەردا نەحلەت لە خۆشەویستی هەر هەمووی ئێش و دەردا نەحلەت لە خۆشەویستی هەر هەمووی ئێش و دەردا یەڵڵا ئاغای مامەندی هەروە بەگەرژی لێدا بۆ سەرکار بەلا شاوەی هەبوو ئەژدادی مەردا بۆ خۆشناوەکانە دۆستی بەندەی ئەحمەدا ئەوەش ئاسۆی ئیسکانی دووسێ بەندم بۆی هەردا بۆ ئاکام باداوەی دەیناسم کوڕی مەردا بۆ شاباز بەلا شاوەی پێشچەش بە تۆیە بەندا ئەو کوڕەیمان فەرهادی دۆستی بەندەی ئەحمەدا بۆ مستەفای عەلاقی پێشەش بەندم بۆی هەردا بۆ زەرگۆی زاکۆیە دەیناسم مەگەر مەردا ئای دەیناسم مەگەر مەردا لەگەر مام سەیدی دەیڵێن وژی ئەو هونەرمەندە ئای بەنەفرەت بێ زەمانەم لەگەڵ مندا ڕانایە دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتا هەتایە من نازە بەوەی هەتا لە ماڵ و لە سەرمایە گەورە یار بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە ئەو دنیای دەیبینی هەموو شتێکی تێدایە لە شوێنێکە خۆشیە بەزم و ڕەزم و هەڵایە لە شوێنێک قورپێوان و گریان و واوەیلایە لە شوێنێکە بەهارە نەبارانە و نەبایە لە شوێنێکە ساردیە و لە شوێنێکە گەرمایە ئەو دنیای دەیبینی قابلی ماشەڵایە سەیری هەر کەسێک دەکەی بە زۆرێکی خوڵقایە یەکێ نەزان و جێلە یەکێ زندی وریایە یەک دڵتەنگ و خەمبارە یەک لە بەزم و سەمایە یەکێ دەستە مزگەفتێ یەک لە دیسکۆ و مەلهایە یەکێ تێر و پۆشتەیە یەکێ برسێ و گەدایە یەکێ نەشەی مەشروبیە و یەک نەشەی جامایکایە یەکێ بەخۆشی دەژی و یەک سەری لێ شێوایە یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی ئاغایە بێ خزم و کەسی زۆرە یەک بێ کەس و تەنیایە یەکێ زۆر کوڕی چاکە یەک خوێڕی و بەڕەڵایە سەرکار بەلاشاوە کاکە ئاسۆل لە دوایە بۆ کاکە ئەحمەد فەرهادی کوردی ڕوکنی دنیایە بۆ زەرگۆی زانکۆیە پایەدار بخوایە بەخۆشیێ مستەفایە ئارەم مستە پیازە چاوی لە چاوم نایە لەگەڵ ئەمەم بەندۆیمە دەنجی وە کاتۆشایە سەرکەوتوو بێ ئینشاڵڵا بێم زەڕەت بێ خودایە سەرکار بەلاشاوە شانمان وەشان یەکدایە ئەگەر دەستە هەر شوێنێ سێدمە وەڵڵا و بیلایە سیفۆڕێکی لە ژێرە و دوو سیفۆڕی لە دوایە سێ بە سێم تەلاقەوەیە هەر دەڵێ میتایە هاي هەندێک کەس لە دنیاهەیە بێنمەک و حەیایە هەی لە سەر برها دەری خۆی دەچێ دەکا دیحایە زۆر خراپ باسی دەکا دەڵێ ئەو هەوە و هایە لە دواوە دەڵێ شێرە ڕوبەڕوون و زەینایە بەخوای بەنسبەتە من نەبارانە نەبایە هیچ کاتێک گوێی پێ نادەم قەتیش گوێم پێ نەدایە بەخوای 2000 جاریش لە ئاوی ئەو هەمدایە ئەمەن لۆ ئەو بەزمانە مدەڕیب و وەستایە بەڵام هەرکەس لەسەر من بزانم فعلی وایە زۆری لۆ کەمینارێم گەورەی هەمووان ئەڵڵایە ئەمن بەس ئۆندەی دەڵێم فەقەت ئۆندەم تکایە تۆڵە و تۆڵە کردنەوە هەمووی قسەی بێ مەعنایە سوێن بە قورحان دەیکوشم ئەیبی هەزار حیمایە بۆیە نسعەتت دەکەم منداری زۆر دمایە زۆر لە مێژە گۆترایە دەڵێن زمان بەرایە پایەدار بێ سەرکار چون ئەهلی لای بەلاشاوایە بۆ ئەحمەدی خۆشناوە بەندەی لە خدمەتدایە لەگەر مام سەیدی دەیڵێن ئەو نەرمەندە بەڵایە هەر لە سەری و مۆزوعەی بەندەم بەندی لە دوایە ئەو قسەی تۆ لێ دەکەی مامە سەرکار مافیایە ئای لە دەست زەمانە ئێستا زۆرم کێشاوە تاڵی سیفکەم دڵ و دەروونم
لغندنا بخالي دايما خدامة وكسوفي سر برمالي قرن مازا كنيارا دامرم ببي حوالي شباب جيني دلخوشا هزار خوزقم بحالي بخوي من دالي دوينم بوي ما بيري سالي نمن دالي يارم بو تا عمري 8 سالي بلان زور بي وفامو شوي كدبك هوري خالي بو احمد خوشناويا همنا لي الرزات هالي سوكا احمد فرادي بجيتا 1000 سالي عاكامي بعدوان بوبن ليدا سمن بالي شاباز بلا شاوا اتوم هرن خيالي لقل عمان بندويما سلاو لدنجي زلالي سركار بلا شاوا نوي روستا مزالي بخوتو بوصي فوري دلي مافيا ايطالي هرهم ويلا سايتويا او ضلم ديوانيا هر لمر يوم مقدمرهم او بنزيني وانيا ضلم شتو ديواني جواني وكساوانيا هر بيت قد ضل ديوانا صدق زبوط ديوانيا ماما السيد بوم ضلي هر ضلي كروانيا اشهد تساچي ضلي اشهد تساچي ضلي ما مصطي او بندان او فقد او بزمانيا هاي داربي ما بسركر دانشت وليرانيا افعالي ما مسركاري مام سيد شيراني هرب خوازور بيواني هاي فهمنا علي تاكي وابم هرم تدا عذابم اوقاتم للا خوشا هاوري بيشي شرابم ساعتي ورا بونتيكا نازانم بو مصنابم هندل تنگو غنبارم دايما لسر عصابم بهوش ياري دنالم مقربم استسابم آوارو درباي درم دورم لذاك وبعبم هزاري من معوا ايدي برو شرابم سركار بلا شوا هديلي ورصنابم بوكا قعمد فرادي خزايل مالي بابم واسو اسكاني نبي لخصمة يابم صالق لقلب بندويبم بخويني ورصنابم سركار بلا شوا حتى لصر دنيابم بخوتو بوصي فوري نبي لخصمة دابم زارق لقلب سواربم شرد حتى من مابم والله ناويرم لقلاتو سوار نابم هاي ناس دار ناس زنيني بوسي حالم نبيني هري وقعتني خوش مبي طلعكم ساوكم جانكم اقردم دودم بكنيني ورهاب قربان بهم بوسي حالم نبيني ما مندي توندي ليدا دبي اقرمي لبيني اشهد ماما السيد هرود ساچي بيقيني هاي دار بيت سركات هرتوم دوستي شيريني هرچل لقل سوار بيتني شهادي بيدهيني عشت وديوانت كردم بوزارك لمنا فرسي دين وإيمان الدنيا زولك يان ماركسي طليل املادا هاتيو توزول ورزا قرسي خود دائما مزي بعيني بعزي برسي سكار بلا شوا بانا لمنا فرسي عمل لقالي سوار بوم خوين دناية الكرسي عشت وديوانت كردم درد المالم بصي اري لبيج مالي يا ركم كوتو موق حرسي بينتو من جواني لبوم لدا زرسي هاي دار بيت سركار نغي بندينا ناسي لا قچي لسردانا يشتاك دانا كسي
بەچی پیاوی شەر دەکەوت چاو ئەبرۆی هیلالی هاوار وەرە ناگەرم کرد لە تاوجوانی و جەمالی دەڵێن یارم دێتەوە خۆم دەسمەی ئستەقبالی سێ ڕۆژ دەبێنم دیوی دەزانم بێ مەزالی لەخۆ وێرانە ماڵی بۆ لەگەڵم بنی هەمالی فرمێسکم دێتە خوارێ وەکانی ئەو شەلالی با لەسەر تۆ زیندان بم لە زیندانی ئیمڕالی قورعانت لەسەر دەخۆم لە جوانیان بێ ئیشکالی بە باڵاتدا دێمە خوار هەر وەک مەولەوی و نالی عێراقت لەسەر جێڕم مەڵکی جنوب و شیمالی لە سایە تێکۆشان و خەباتی مام زەلالی وا کوردستان ئازادە کوردوەری گر فیدرالی لەگەڵ ئەمە بەندۆیمە بووە بەزەخت العالی بەخۆت و بەوێ لەگەی دەڵی پەکەی شەنگالی هەر پایەدار بە سەرکات بۆی ناڵێم بە ئێهمالی بەخۆ بەو لاقە گۆزەی شەیتانیە ئەفعالی شفت و دێوانت کردم دەردت لە ماڵم لینە کافری بێدین بەسا وەرە حاڵم ببینە هەڵە بەریە و زولفەت دەمرم چەندە جوانت چینچینە بێ بەڵەها بێ مام سەید بێ بەڵەها بێ مام سەید بەندی بەندەی ببینە ئەم من و مامە سەرکار وا لێرە دانیشتینە هەڵمەت تەسویڕی دەکا چون شێعادی دوربینە قوربانت بم مامەندی ئەتۆش گەرمەی لێبینە بێ بەڵا بێ مام سەید چووکەی مام سەیدینە چووکەی مام سەیدینە ئەو قسەی تۆ لێ دەکەی ئەفعالی شەیتانینە بەداخەوە مام سەید ئەهلی لای ئەهلی مزگەفتینە ئێمە ئەهلی مزگەفتینە